یەک ساحێب خانوەکەم خراپ بوو دوو ئەو کچانەیان بۆ گرتبووم ئەو ئەجنەبیانە ئەوانیش خراپ بوون لەگەڵم. ئەگە دایە خۆشەوێ بمخە خەڵۆتی پیری لە گەنجیم هەر هیچ نەبوو کەوتمە پیریش ئەم حاڵم بوو. کچەکەم خۆراکۆی نەفرۆشت منی دەرکرد لە خانووەکە. وەڵڵاهی بڵێم پێم خۆشە نە بەڵام کاری لاجی ڕەز بێ هاتمی ئێرە بۆ بۆ بە قوربانە بم من خوا من بە قوربانی تۆ بم باوکی من یەک ساحێب خانوەکەم خراپ بوو دوو ئەو کچانەیان بۆ گرتبووم ئەو ئەجنەبیانە ئەوانیش خراپ بوون لەگەڵم نە ماڵیان پاک کرد و نە خواردنیان نەکرد ئەیان کرد خۆیانیان خوارد ئەدەم و قەیناکە ئیتر لەو پاڕام و شتی بۆ کڕیم لەو پاڕام و پارەمایە شتی بۆ بەڕاستی بێزار بووم کوڕەکە هاتۆ دیدایە ئەم ئافرەتە بۆ ئەگۆڕم تم نە بۆم مەگۆڕە ئەگە دایە خۆشەوێ بمخە خەڵۆتی پیری دایە شتی وا نەڵێ مەڵڵاهی لەوە زیاتر هیچی تر ناڵێم ئەبێ وام لێ بکەی ناتوانم ئیتر ئیدارە ناکەم. کوڕەکەو لە کوێیە؟ لە خاریجن وەڵا. ئەی باشە یانی هەوڵیشیان بۆ تۆ نەیابوو بن لەگەڵ خۆیانا بێنەوە شتێ؟ زوو بەرێ وەڵا زوو من حەزم لێی نەبوو. حەزت لێی نەبوو؟ ئەوەڵا حەزم لێی نەبوو ماڵ و حاڵی خۆم هەبوو خەڵکیان بۆ گرتبووم باش بوون ئەمانە کەڵکیان نەبوو ئیتر بێزار بووم لە گیانی خۆم بەچمەوێ ئیتر ئێستاش خوا هەر نەجات دەرە ئیشەڵا نەجاتمان نەبێ ئیشەڵا لەشە ساغە بێ و تەمەنێ درێژە بێ خوا بۆ چیمە تەمەنی درێژ بۆ ئەی بۆ چیمە بەسە. تەمەنت چەنە؟ نازانم. دەمێکە نەچوویتە دەرەوە؟ بەڵێ. دەمێکە دەرەوە نەبینیوە؟ وەڵا هاتوومەتە ئێرە مەگەر بۆ مەعاش چووبم. بۆ مەعاش چووبی؟ ئەرێ وەڵا. بانگیش مەکەن ئەڵێن وەرە ناچم ناتوانم. قاچم نییە و چاوم نابینێ و ئیتر بچم چی بکەم. ئێستاش بۆ ئێرە نەهاتم تر زۆریان لێ کردم تیان هەرە بێ بیت. ژیان چی فێر کردی؟ ژیان چی فێر کردی؟ والله ئیتر چزانم ژیان چۆن بوو بۆ تۆ؟ وەڵا هیچ نەبوو لە گەنجیم هەر هیچ نەبوو کەوتمە پیریش ئەم حاڵم بوو گەنجیم گەڵ پیاوەکەما ڕۆژی لە مەملەکەتێ بوو ئیسراحەتم نەبوو ئیتر پیاوە عەمری خوای کرد دوو کوڕی بچووکم هەبوو وتیان ئەڕۆین بۆ خاریج منیش لە کرێچیا بووم وتم وەڵاهی من نەخەنە خانی خۆم نایەم نایەڵم بڕۆن وتی دایە گیان تا خانوو بۆ تۆ نەکڕین ناڕۆین خانوویەکی بۆ کڕیم کچەکەم وەکو شەمڵی شەڕ کەوتە بنەکڵیشیان وتی پێم بفرۆشن وتیان بۆ دایکممان کڕیوە نایفرۆشین تاپۆی لەسەر باوکی بوو ئیتر باشە فرۆشە خانوەکە فرۆشی خانوەکە کچەکە و کچەکەم خۆراکۆی نەفرۆشت منی دەرکرد لە خانوەکە منی دەرکرد لە خانوەکە و ڕۆشتەوە بۆ سوید نازانم چ شمڵ لە خانوەکە کرێچێکا بوو وتم ئەچمۆ ئەوێ محامیەکی شتی وەڵا ماڵ ماڵی کوڕ و ماڵی کچ هەر فەرقی چییە تی هەری تۆیە وتم من شکام چوومە ناوی بەخوا شەو بە شەو دەری کردم ئەو دەوە دووجار مەکسەکە و دووجار دەری کردم خەڵقە نێرێ با دایکم ئاشتم کە تاکوتم ڕووم ڕەش بێت ئەگە زمانم لەگەڵ زمانی بگەڕێت نایە بۆ ئێرە بۆ لاو نا ئەدی چییە بۆ خانوەکەی کرێکە برازاکەم ێنار بوو لەگەڵ ژنەکەیە ڕجا لە من بکەن بێت بۆ لام وتم نە مستحیلە وتم نە ئەو مەوێ نە کوڕە بچکۆلەکە کوڕە بچکۆلەکەش خانووی هەبوو تم ڕۆڵە بە کرێ بە مەرێ بەس نییە دەرم ناکەیت ئەم وەکبارە نایتە سەرم بمەرێ با بچمە ناوی ئەو خانووە. وتی کرێ خەڵقی تایە. وتم ئەی توانی جوابێ شەش مانگی بەرێ.